نەوەی تێروپڕ کاتێکی زۆری ئەوێ و دەبێ چەندەها سەرچاوە بەکاربێنی. بەڵام ئەم لێکۆڵینەوەی من کە لەسەر دیوانەکەی خاڵە بەکرە کە لە کاتێکی دیاریکراو کەمە داوای کرد خوێندنەوەیشی بۆ بکەم تەنها خوێندنەوەیەکە تەنها خوێندنەوەیەکە بە پێی ڕەگەزەکانی شیعر کە سەیری دیوانەکەی خاڵە بەکرم کردووە هەر ڕەگەزێکی شیعری تێدا بێت کە کەوتبێتە بەرچاوم لایەکم لێکردۆتەوە و تەنها نمونەیەکم بۆ هێناوەتەوە ئیتر وە نەبێ باسی شیعرەکەم کردبێت لایەنی ئەرێنی و نەرێنی بابەتەکە باس بکەم. لەم باسەدا پەنام بردووەتە بەر شیکاری وەسفی، ڕەگەزی شیکاری وەسفی ئەو جۆرە باسکردنەیە کە ئەتوانی لە هەموو میتۆدەکان شتێک وەرگری. یانی شیکاری وەسفکردن ئەتوانی لە هەموو میتۆدەکان شتێ وەرگرێ وەرگری ئەمەش پێ وترێت میتۆدی تەواوکاری یانی لە هەر میتۆدێک ئەتوانی شتێک وەرگریت یانی باسکردنێکی ڕەنگە تێکەڵ بێت ڕەنگە هەندێک ڕەخنە بگرێ بڵێ لەسەر یەک میتۆد نەبووە بەڵام ئەمە میتۆدی تەواوکاری پێ وترێت کە لە هەر چاوپێکەوتنی بابەتێکا شتێک وەرەگرێت. لە لێکۆڵینەوە ئەدەبیەکاندا هەندێ جار توێژەر بە یەک میتۆد دەقەکان ناخوێنێتەوە. بەڵکو پەنا دەباتە بەر فرەمیتۆدی کە لە چەند لایەنێکەوە ڕۆشنایی دەخاتە سەر دەق. ئەو تیۆر ئەو تیورەش پێی دەوترێت میتۆدی تەواوکاری، المنهج التکاملی. لە هەر میتۆدێک شتێک وەردەگرێ لە هەر میتۆدێک شتێک وەردەگرێ، بۆ نموونە سوود لە میتۆدەکانی مێژوویی و دەروونی و کۆمەڵایەتی و فۆرمالیستی وەردەگرێ. ئەم میتۆدانەش بە میتۆد بە میتۆدە دەرەکیەکان ناو دەبرێت. بەر لەوەی بچینە ناو باسەکەوە دەبێ بپرسین ئایا ئەو هێزەی سەرهەڵدانی ئەدەب هەڵدەسوڕێنێ هێزێکی دەرەکییە دوور لە ئیرادەی مرۆڤ وەک سروشت و ئیلهام وەک خودای شیعر لای یۆنانیەکان کە ئیلهامیان بە شیعر دەبەخشی یاخود شەیتانی شیعرە لای عەرەبەکان یان هێزێکە پەیوەستە بە ئادەمیزادەوە وەک غەریزەی لاساییکردنەوە. کەواتە ئەوەی ئەدەب جیا دەکاتەوە وشەیە یا مانا، وێنەیە یا ئێستاتیکا، بیرە یاخود شێواز. لەم لەم باسەدا کە ڕێبازی شیکاری وەسفیمان بەکار هێناوە، دەچینە سەر هەندێ لە دەقەکانی دیوانی شیعری شیکار بۆ تۆ و سەرەتا دەبێ ئەوە بڵێین شاعیر خاڵە بەکر لە سەرەتای هەشتاکانەوە دەنووسێ و هەتا ئێستا بەردەوامە و بەرهەمەکانی لە چەند گۆڤار و ڕۆژنامەیەکا بڵاو کردووەتەوە. شاعیر لە ژیانی نووسیندا پەلەی نەکردووە و هەڵپەی زۆر بڵاوکردنەوەی هەڵپەی زۆر بڵاوکردنەوە و خۆدەرخستنی نەبووە، بە هێمنی بۆ خۆی و بۆ خوێنەران چەند نامیلکەیەکی شیعری بڵاو کردووەتەوە، لەم بەرهەمەدا کۆی کردووەتەوە و بە چاپی گەیاندووە. دیارە زۆربەی دەقەکان ڕەنگدانەوەی ژیانی خۆیەتی کە ژیانێکی سەختی پڕ کارکردن و ماندووبوون و کاری سیاسی و لەگەڵ ئەوەشدا بەردەوامی خوێندن کۆلێجی ئەدەبیاتی بەشی زانستی کۆمەڵناسی تەواو کردووە. شاعیر بە شێوەیەکی سادە و زمانێکی پاراو دەنووسێ، وەکو هەر شاعیرێکی دی پەنای بۆ وێنەی هونەری و خەیاڵ و خەیاڵ و فەنتازیا بردووە، هەندێ جار لادان لە شیعرەکانا بەدی دەکرێت کە لادان بنەمای شیعریەت و جوانکارییە، واتە لادان ڕەنگێکە لە ڕەنگەکانی. گوتەی شیعری و دیاردەیەکی سەرەکیی زمانی شیعرە، جیایە لە گوتەی ڕۆژانە. لە هەندێ لە دەقەکانی شاعیردا لادانی شیعری دەبینین کە بریتییە لە دوورکەوتنەوە لە قسەی ڕۆژانی ئاسایی. کە دەقی کۆپلە مەستەکاندا دەڵێ، گەر ئەم جارە ڕێت کەوتەوە ئەم هەوارە، چڵێ پێکەنین و دەسکێ خەندە بهێنە بۆ دیاری بۆ منی پەژموردە. لە شیعرێکی ترا دەڵێ، دەست لە مەرگم وەرمەدە، چاوی گڕاویت بنوقێنە، لانەم لێ مەشێوێنە، خۆم هەر ئەمرم، لە هەر کوێش بێ ئەمنێژن، بەڵام نیشتیمان کەی ئەمرێت، لە کوێ ئەینێژن؟ شاعیر لە پێشەکی دیوانەکەیا چوار لاپەڕەی تەرخان کردووە کە سەرجەمی بەرهەمەکانی زادەی خەمن و خەم بۆتە سەرهەڵدانی بەرهەمە شیعرییەکانی. لە کاتی خوێندنەوەی بەرهەمەکەدا ئەم ڕاستیە دەردەکەوێ خەم بۆتە خوڵقاندنی چەند بەهایەکی شیعری وەکو ئیستاتیکا و لادان و خەیاڵ و ڕەگەزەکانی تری شیعر. سەرەتا ئەگەر لە ئێستاتیکا بدوێین کە خەریکی چەمک و چارەسەری ئەو گرفتانەیە کە لە کاتی وردبوونەوەی بابەتە ئێستاتیکەکاندا ئێستاتیکیەکاندا پەیدا دەبن کە تاقیکردنەوەی ئەدەبی ئەدەن بەدەستەوە. تەبعەن ئێمە نامانەوێت باسی ئێستاتیکا بکەین چونکە ئەگەر باسی ئێستاتیکای شیعری بکەین ئەوە بە چەند کتێبێکیش ناتوانین بە تەواوەتی لە ئێستاتیکا بگەین و و دەیەها کتێب و سەدەها کتێب بە عەرەبی هەیە کە لەسەر ئێستاتیکا نووسراوە. تەنها ئێمە ئەمانەوێ بە کورتی جوانی ئەو شیعرانەی خاڵە بەکر دەرکەین کە ئێستاتیکای تیایە. شاعیر دەڵێ سبەی نیازمە بە ئاوی گەڵا نامەیەکت بۆ بنووسم وەک وشەکانی لە بەرسیلە و لە چاوەکانت سەوزتر بن. سبەی نیازمە وەرزی پایز بە بەهار کەم هەرچی گەڵای وەریو هەیە ڕەنگی چاوەکانتی بە بەرتا کەم. یەکێکی تر لە خەسڵەتەکانی شیعر کە لەم دیوانەیا هەیە وێنەی شیعرییە. تەبعەن وەکو وتم ئەگەر باسی هەر ڕەگەزێ بکەی کە گەر باسی وێنەی شیعری بکەی کاتێکی زۆر دوور و درێژێ چونکە گەر وێنەی شیعری لە شیعری کۆنا کە لەسەر ڕەوانبێژی و لایەنەکانی ڕەوانبێژی دامەزراوە و لە شیعری نوێژا لە نوێشا لەسەر هونەری شیعر و شیعریەت وەساوە، بێگومان ئەوە کاتێکی دوور و درێژێوێ، وەکو وتم ئێمە ئەمانەوێ ناساندنێک بۆ بەرهەمەکەی قاڵبەکە بکەین و هەروەها ئەمەش ئەو پێی ئەوترێ خوێندنەوەیەک بۆ دیوانی خاڵەبەکر، بۆ دیوانی شیعرێکیشی تیایە بۆ تۆ، لەبەر ئەوە ئێمە زۆر بە درێژی من نەچوومەتە ناو بابەتەکەوە، ئەگەر مەودا هەبوو ژیان بە بەرەوە بوو بتوانین لە کاتیشکە باسی پێ بدەین. لە دیوانەکە لە دیوانی لە دیوانەکەی خاڵە بەکردا کۆپلەی جوان بەرچاو دەکەون کە دەبنە جێی سەرنجی خوێنەر. ئەوەی ئەمەوێت تۆی هەموو ڕۆژێ ئەم کاتانە ئاشقانە تێم بڕوانە بەڵام لە ڕوحما گوزەر بکە با ئیتر نەڵێم لە کوێی تەمەن وەلانێ دڵم ئەشێ بۆ جۆرانێ ئۆواڵی خەمم بە ئەستۆت من چزانم عێشقت بۆ من ئەبێ بە کۆت کەلاوەی عەرشی گەروونیش ئەبێتە مەنزلی تەنیایی چاو و برۆت. سەرەتای ئەم باسە کە وتم خاڵە بەکر لە پێشەکی دیوانەکەیا چوار لاپەڕەی تەرخان کردووە، یانی لە پێشەکی دیوانەکەیا چوار لاپەڕەی تەرخان کردووە، ئەڵێ ئەم شیعرانە هەمووی خەم و خەفەتی ژیان بە منی نووسیوە. لە ئەدەبیاتی کوردیدا لە سەردەمی ڕێبازەکاندا خەم پێناسەی. پێناسەی چەند دەقێکی زیندووە، بە تایبەتی لە ڕێبازی ڕۆمانتیکی کوردییە کە ڕێبازێکە لەسەر خەم و تەنیایی و نامۆیی بنیات نراوە، ڕەگەزەکانی سۆز و ئەندێشە و خەیاڵ و خەون و سروشتە، سروشت بنەماگەلی ڕۆمانتیکییە لە هەر کاتێکی تر ئامادەی هەیە. دیارە شیعری ڕۆمانتیکی کە هەندێک لە توێژەران ئەڵێن قۆناغەکەی تەواو بووە، لە دوای قۆناغی ڕۆمانتیکی تر چەندین قۆناغی تر سەری هەڵداوە، بەڵام لە ئەگەر سەری دیوانی شاعیرانی کورد بکەی هەر لە شێرکۆ بێکەس و هەر لە شاعیرەکانی تر و هەر لە هەتا ئەگاتە ئێستا ڕەگەزی ڕۆمانتیکی لە زۆربەی بەرهەمەکانی شاعیرانە هەیە. چونکە مرۆڤ بەبێ خەون نابێ و بەبێ خەیاڵ نابێ و بەبێ سروش ناژی و مرۆڤ هەمیشە نامۆیە، مرۆڤ هەندێ جار لە ژیانی خۆشی نامۆیە، لە ژیانی خۆشی نامۆیە، لەبەرئەوە هەتا ئەم دیاردانە هەبێت لە ژیانی مرۆڤا ئەو قۆناغە هەر بەردەوامی ئەبێت و شاعیران شیعری خۆیانی تێیە. شاعیر خاڵ بەکر لە کۆی دیوانەکەیدا کۆی دیوانەکەیدا بنیادی دەقەکانی لەسەر ڕەگەزی ڕۆمانسیەت داڕشتووە و مامەڵەیەکی شاعیرانەی لەگەڵدا کردووە. شاعیر لە شاعیر لە دەقی خۆزگەدا دەڵێ خۆزگە کەمێک زووتر کۆتای عومرم دەبوو تاکو لەوە زیاتر ڕۆژگار منەتم بەسەردا نەکات تاکو لەوە زیاتر هەندێ هاوڕێی زەیفم بەسەردا شەن و کەو نەکا خۆزگە کەمێک زووتر کۆتای عومرم دەبوو تاکو ئەو ڕۆمانەی نەمتوانی لە ژیاندا بینووسمەوە بەدەم گیانەڵای مەرگەوە تا ڕوخسپاردن بۆ خۆمی بگێڕمەوە. جگە لە بابەتی خەم کە ڕەگەزەکانی تری ڕۆمانسیەت و خەیاڵ و ئەندێشەیە، هەر بۆیە خودی هونەری شیعر گوزارشتە لە ئەندێشە و هەر ئەوەشە دەتوانێ پەردە لە ڕووی هەموو جوانی و شاراوەکانی گەردوون لاببات و بە شێوەیەکی هونەری جوان بیخاتە ڕوو، بەوەش شاعیر هونەرمەندانە هارمۆنییەک لە نێوان ڕەگەزەکانی شیعردا دروست دەکا کە وەکوو یەکەیەکی ئێستاتیکی ناوازە دەربکەوێت. شاعیر لە دەقی تابلۆ بێهاوتاکاندا دەڵێت چاوەکانت دوو پەپوولەی بێ ئۆقرەی بزێون، هەموو ڕۆژێ بەسەر گوڵی شەرمنەوە ئەنیشنەوە، بەبێ پرس عەتر لە کانی عێشقم ئەخۆنەوە. یەکێکی تر لە خەسلەتەکانی تری ئەم دیوانەی شاعیر ناونیشانە. بێگومان ناونیشان لەو توخمانە لەو توخمە سەرەکیانەیە کە کە زمانی شیعری لێ پێک دێت و شاعیر بە هۆیەوە ناوەڕۆکی دەقەکانی ئەڵێ. من هەرچەند دیوانەکە گەڕام کە عینوانی شیعرەکەیەتی شیعریشی تیایە بۆ تۆ، پێم وا وامزانی لە دیوانەکەیا شیعرێکی تایبەتی تیایە بەم ناوەوە کە شیعریشی تیایە بۆ تۆ، بەڵام سەرجەم دیوانەکەی گەڕام شیعری وای تیا نەبوو کە ناونیشانەکەی بێ، بەڵکو ناونیشانی دیوانەکەیەتی شیعریشی تیایە بۆ تۆ، جا ئەو تۆیە کە نیشتیمان بێ، خۆشەویست بێ، دایک بێت، مناڵ بێت یا هەر شتێکی کە بێت، دەلالەتی ناونیشانەکە دەلالەتی ناونیشانەکە دیارە کە دیارە زیاتر خۆی شاعیر ئەزانێ مەبەستی چییە و ئەگەر ڕوون هەبێت. لە کۆتاییدا دەتوانین بڵێین شیعر شێوازێکی تایبەتی هەیە لە داڕشتنی بیر و مانادا، شێوازێک لە وروژاندنی هەڵچوونەکان خوێنەر ڕادەکێشێت بۆ هەڵوێستێک لە هەڵوێستەکان. شێوازی ئەدەبی کە شێوازی شیعر بەشێکە لێی، جیایە لە شێوازەکانی دیکەی دەربڕین. شێوازی شیعری نوێ دەبێت لە یەکەیەکی یەکگرتوودا لەسەر بنەمای ئەدەب و زمانی نوێ لە وشە و دەستەواژە و ڕستەی نوێی تەبا و پەیوەندیدار بەیەکەوە پێک بێت، بۆ ئەوەی زمانێکی دروست و وێنەی ڕوون و مۆسیقایەکی ئاوەزەداری نوێ بێتە کایەوە، دەقی شیعری لێ پێک بێنێ. بە ڕاستیەکەی هەموو هونەرێکی شیعر بە تایبەتی لە ئێستایا گەر بمانەوێ ڕوونی کەینەوە بریتییە لە شیعریەت. هەر دەقێک هەموو دەقێک شیعریەت پێک ناهێنێ. زۆر دەق هەیە کە بە زمانێکی سادەش ئەنووسرێت بەڵام شیعریەت پێک هێنێت. شیعریەت واتە هەموو هونەرەکانی شیعر لە خۆیا کۆکاتەوە بە شێوازێکی خەیاڵ و فەنتازیا و هونەرەکانی شیعر. قسەی یانی زۆر قسەی سادە هەیە بڵێین هەندێ شاعیر کە دەریئەبڕێ و بە بەردەوامی لەسەر قسەی ڕۆژانە ئەڕوا و شیعری پێوە نێتەوە ئەوە نابێتە شیعریەت بەڵکو هەر قسەی ڕۆژانەیە و ڕێکخستنە بەڵام هەندێ جار لە وشەی سادەشە هەر لە وشەی ئاسایی سادەیە ئەتوانی ئەتوانی شیعریەت پێک بێنی. ڕاستە هەندێ جار ئاڵۆزی ئاڵۆزی لە شیعرا هەندێ شاعیر پەنا ئەباتە بەر ئاڵۆزی و پەنا ئەباتە بەر تەمومژ و پەنا ئەباتە بەر شێوازی قورس. زۆر شاعیر هەیە کە شێوازی قورس بەکارێنێ لە دەقەکانیا زیاتر پەنا ئەباتە بەر هێمای شیعری و ئەوەش ڕێبازێکی شیعرییە زۆر شاعیر لەسەری ئەڕوات و زۆر شاعیر ئەڵێ من دەقەکەم دانابەزێنمە سەر ئاستی جەماوەر بەڵکو جەماوەر ئەبێ خۆی سەرکەوێ بۆ سەرەوە بە دەقەکە بگا لەبەر ئەوە خۆی وا ئاستی هونەری خۆی ناهێنێتە خوارێ و هەروەها لە ڕێبازی نوێشا شیعر ئەڵێ هونەرێکە هونەر بۆ هونەر نەک هونەر بۆ خەڵک هونەر بۆ هونەر ئنجا ئەوەی کە لێی تێگا ئەبێ مستەوای خۆی مستەوای شیعری خۆی بەرز بێتەوە و ئەوەی کە لێشی تێناگا ئەوە ئیتر شتێکی کەیە واتە سادەیی هەندێک جار ئەتوانێ شیعریەت بەرهەم بێنێت. شێوازی شیعری خاڵە بەکر بە شێوەیەکی سادە و ڕەوان بریتییە لە ڕاستگۆیی. شاعیر بەبێ پێش و پەنا بە ڕاستگۆیی لە دەرگای شیعری داوە و ئەوەی لە خەیاڵ و دەروونی دیابووە دەری بڕیوە. دیارە شاعیر تەمەنێکی درێژی شیعری هەیە و بە هەوراز و نشێوی شیعردا هەڵزناوە و لە هەوڵێکی ترا دەکرێ باس لە ئەرێنی و نەرێنی دەقەکان بکرێ و زۆر سوپاس. ئێستاش هاوڵەکەر هیوادارین چەند دەقێکی جوان بخوێنێت. سڵاو لە ئازیزان. پێشەکی زۆر زۆر سپاسی دەزگا و سپاسی بێهاوتام بۆ دەزگا و چاپەمەنی کتێبخانەی ڕەوانشاد جەمال عیرفان بە تایبەتی کاک وریا ئەرک و ماندووبوونی جێی شانازینە و زۆر زۆر سوپاسی ئەکەم بۆ خوڵقاندنی ئەم دەرفەتە بۆ من زۆر مەمنوون کاک وریا. زۆر سوپاسی دکتۆر عەباس ئەکەم کە ئەرک و ماندووبوونی کاتی خۆی بە من بەخشی بۆ ئەم ناساندنە کە هاوڕێی تەمەن و خۆشەویستی هەموو هاوڕێکانمانە تەکلیفم لێکرد زۆر وتی بە دڵخۆشی و بە سینگێکی فراوانەوە من هەڵئەسم بەو ئەرکە جا لەبەرئەوەی من ماوەکەم کەم بوو وەنم نەمایەوە ئەی ڕاستی لێ دەقە ئەسڵیەکەی کە یان بە دکتۆر عەباس مسوەدە بوو کە بچمەوە بە هەڵەکانیان دا بە سەلیقەی خۆی. تەمام زوهاتم لەبەردا سەر بۆ مسوەدەکەی. مسوەدەکەی بوو دا بە سەلیقەی خۆی ئەو وشانەی کە لە یەکتری ترازابوون نەبوو، تەبعەن خوێنەر بە تایبەتی شاعیر لێی تێئەگەشت. دووبارە سپاس دکتۆر گیان خۆشحاڵم بە ئامادەبوونتان ئازیزان زۆر سپاس و بەشی ماندووبوونی ئێوەش ئەکەم چەند دەقێک ئەخوێنم و هیوادارم بە دڵی جەنابتان بێت. هەوارێکی لە پێدەستی ناخما هەوارێکی لە پێدەستی ناخما خەمسن خەمسن ڕەنگ و ڕوخسار و سیمات شیعرێکە وەک پێکی مەی ڕوون ڕوون وەک چاوی پڕژاو ڕوون ڕوون وەک وەزنەکانی فەراهیدی لە کن مەحوی ڕوون ڕوون خەمسن خەمسن ئەم شیعرەشم قەدەری عیشقێکی ترە ڕوون ڕوون پڕ ئاوازە خەمڕێژە خەمسن بیخوێنەوە تاوەکو بەژنت بکەم بە وەتەد و قوبەکانی سەر سینگیشت بە نسرا. خەمچن ساڵەکانی دابڕان سەخت بوو سەخت بێ تۆ گوزەران سەخت بوو سەخت بێ تۆ هەناسەیان سەخت بوو سەخت بێ تۆ سووتان سەختتر بوو بێ تۆ ژیان سوپاس بۆ قەدەر هەمدیسان وەک ئاونگی بەیانیانی نیسان لەسەر پەڕەی گوڵی شیعرم هەڵتروشکایتەوە و دابڕانمان نەچوو بە هەدەر عشقی دێرینت گوێم نەکرد و لە هەواری پێدەشتی ناخما جارێکی تریش بە گوڕ و گوڵپەی جەستەی یەکتر فێنک بووینەوە. خەمچم سەخت بوو سەخت، گوزەری نەئەکرد بە گەروما هەناسە. پێش دابڕان و دوای دابڕانیش عشقت حەسرەت بوو، پڕ بوو لە جۆش و خرۆش و تاسە. هەرچەند هەڵناکەم دڵم تۆژاڵێکی پێوە ماوە بەرگەی خەمی دابڕان نایەم تەوقی عیشق لە گەردنم بئاڵێنە تا لەمەودوا بتوانم دوای قەدەری عیشق شیعری ترت بۆ بنووسم خەمچم سەختە هەڵناکەم تا کەی بە تەنها داد و فیغان کەم. تا کەی بە تەنها سەهۆڵبەندانی سەر لێوانم بە هەناسەم بتوێنمەوە و لەسەر لێوانت تنۆک تنۆک بڕۆی بکەم. هەمچن هەوارێکیت لە پێدەشتی ناخما، دڵم تیایدا دوندە و تۆش تیایدا هێلانەیت و منیش هەڵۆ، بۆ هیچ هەوارێکی تر کۆچ مەکە و مەڕۆ، بارگە و بنە بۆ هیچ شوێنێکی تر ساز مەکە، چونکە لە هەواری ناخما شاژنی عیشقی، چونکە لە هەواری ناخما لێوەکانت لە خێوەتە بێ چراکەی ناخما بە لێوانی من ئاڵتر بوونەوە، کوڵمەکانت بە لێوانی من ئارایشتیان نیوە بوونەوە، چاوەکانت بە ماچی من مەستتر بوونەوە، ڕوخساریشت بە چرای عیشقم ڕۆشن بوونەوە. خەمسن هەوارێکی لە پێدەشتی ناخما هێندە شەنگی بەهاران بەهاران ڕەشایی ناخی گوڵاڵە سوورە چاوەکانت دەڕێژێ هێندە شیرینیشی هەنگیش عەتر و شیلە لە لێوەکانت دەڕژێ. هەرچەند چوار وەرزی ڕەبەق تێکەڵبوونی هەناسەمان بە نیکۆتین ئاوێتە بوو. ئەم یادانە زیندوون، مەحاڵە ڕابردوو بینێژن، جا لەمەودوا خەمچن، بێخەم بڕۆ، ئەو تەمەنەی ماوتە ناچێت بە فیڕۆ، هێرانەیت و منیش پیرەهەڵۆ، چونکە چونکە تەنها بۆ تۆ ناخم باخچەی عیشقە و پڕە لە گوڵەهێرۆ. هەنسن، ئەو چیرۆکانە بخوێنەوە کە پاڵەوانەکەی منم، ئەو شیعرانە بخوێنەوە کە سەرەتای ئەلفوبێکەی منم، تا بزانیت هەردەم زیندووم، هاتووشم بە دیارتەوە هەڵتروشکێم، تا خەون و خەیاڵی مناڵیمت بۆ بگێڕمەوە، تا خەم و مەینەتی هەرزەییمت بۆ بگێڕمەوە، تا بەسەرهاتی عیشقی ترسنۆکانەی خۆمت بۆ بگێڕمەوە. تا کۆرپەی عیشقی نێومان لە باوەشی یەکترییا ڕاژەنینەوە. هەنسن، تۆ لە من گەورەتری، بەڵام پێش تۆ لە دایک بووم. وەکوو عیشقیش هاوتەمەنین، لێ ئەگەر فەناش بیت، مەحاڵە لە یەکتر دوور کەوینەوە، مەگەر فەنا مستانێک نییە پێی بڵێن دڵی خاڵە بەکر. هەنسن، ئەگەر بشتوانم ڕابردوو لە یاد بکەم، مانای وایە لەو کاتەوەی لە دامێنی دایکم بەربوومەوە ئەبەد ئەبەد نەهاتوومەتە ژیانەوە. هەنسن، ئەمجارەشیان وەکو جاران وەک حەزی خۆت لێوەکانم ڕاسپێرە، جگە لە لێوەکانت هەموو شوێنێکت ڕامووسێ. خەمچن ئەو شەرابەی خواردمانەوە، بڕوا ناکەم هەتا ئێستاش مەستیمانی لە یاد بردبێتەوە و مەستیمانی خۆش کردبێت، لەو دەمەشدا تێکچڕژان گەمارۆی پێکەکەیان دابووین، لە جیاتی کڵۆ سەهۆڵ، کڵۆ پشکۆی لێوەکانمان خستە پێکەکان، لەگەڵ هەر قومێکا تەماسی لێوەکانمان ئەبوون بە مەزەکانمان، بەڵام حەیفێ حەیفێ فریای هیچ نەکەوتین، تێکچڕژان و ئاوێتەبوونی هەناسە و دەستلەملان هیچ گلەیی و ڕازێکی پێ نەدرکانین، وەک ململانێی چینایەتی باسی هیچ پاشا و گەدایەکی پێ نەکردین. خەمچن ئێستاکە من هەورم تەنها بەسەر سەری خۆما گرمێنم بارانیش بەسەر سەری دووری تۆ و تەنهاییما بارێنم ڕوت و ڕەجاڵیشم تەنها باران نامەپۆشێت تا ئەو ساتەی هەورە تریسکای عیشقت بە ئاگام دێنێتەوە و ئەمخەوێنێت، تا ئەو کاتەی بە ئاگام دێنێتەوە و لە باوەشتا کۆرپەی عیشقم ڕاژەنیت. هەمچن ئاگات لێ بوو وەزامان مەحو بوو، وەرزەکان هەموو یەک وەرز بوو، کەچی هەردووکمان نوێترین وەرزمان بۆ یەکتر خوڵقاند، هەمچن بەهاریش بوو، کەچی هەردووکمان گوڵ بووین و پۆلە پەپوولەش تەراتێنی ئەکرد بەسەر جەستەمانا و سڵاوی ئەکرد لە ناخمان. هێندە بە جۆش بووین، ساتەکانی ئاوێزان و تێکچڕژان هەمدیسان خەمەی خوێنمی بەسەر جەستەتا هەڕژان. هێندە بە جۆش بووین، دوای هەناسەدان و پشوودان عەترە بەیبوونت بەسەر هەست و حەزما پرژان. هەمچن بەس پێم بڵێ بۆنم خۆشە تۆ خۆت بۆ من بۆن خۆش مەکە چاو مەڕێژە و لێوەکانت گۆشتم ڕەنگ مەکە هەرچی بۆنی دنیا هەیە هەرچی بۆنی سروشت هەیە لە کانگاتا کۆبۆتەوە بۆنی ئارەقەی نامل و بن هەنگڵ و لە ئاگری جۆ هەنیەتە بۆنی بارانی وەشتی جەستەتە ئای خەمچن خۆشمەوێی خەمچن. پێش ئەوەی بچێنم لە ڕۆحما ڕوا بوو. هێندە ماندووم، هێندە ماندووم ئەگەر بێت و ئەم گەردوونە گۆڵی ئازارەکانم لە کۆڵ نەیەت، ئەوا بێشک نغرۆ دەبێت. جا نەکەن لە سارای ناخما بە سووتووی قەدەرم تەیەموم کەن. چاوەکانیشم نەکەن بە بەردەنوێژ، کەڕ و لاڵ و نالیناو، هیچ نزایەکتان ناگاتە لام. هێندە ماندووم، ڕۆحم کەوێکە دیلە بێ شێو و بێ کەژە، دوندی عیشقم سەر بە تەمە، قەفەس زیندیانە، وەردیانەکەی ڕەشپۆشێکی سپی خەمە، نەغمەی قاسپەقاسپیشم بۆنی عیشقی گرتووە. ساڵانێکە بە بێ وچان بەهرەی شیعرم بۆی ماندووە. هێندە ماندووم وتم جێم بهێڵە، نەک بە ئێجگاری تەنیام کەی. لێ ئەگەر هاتوو هاتیتەوە لەسەر لەپی دەستم ڕاکشێ تاوەکو قەدەرم وێنەیەکی نوێترت بۆ بگرێ تاوەکو قەدەرم جوداتر لەم شیعرەم بە ئیلهامی شیعرێکی تازەترت بسپێرێ. ماندووترم مەکە کێڵگەیەکی تەنها بۆ قەدەر و تۆی من بەپیر نیت ئاسمانێکی تەنها بۆ قەدەر و نیگای من ساماڵ نیت ئەستێرەیەکی تەنها بۆ قەدری من درەوشاوە نیت ماندووترم مەکە خۆ من بێ ئاگا بووم خۆت وتت بیرت دەکەم وتیشت خۆشبەختم ئەگەر بێت و وەک دێر زەمان لە دوو کوپی پەمەییدا کونجی قاوەخانەیەکی وێرانە بکەینە ئاوەدان. ماندووترم مەکە، چاوەڕێ بووم پاش دابڕانێکی کتوپڕ لەبەر دەمی نووری عیشقا بە چۆکدا بێین، چاوەڕێ بووم جارێکی تر دەروازەی نووری عیشقت بترازێنی، چونکە شێتانە خۆشمەوێیت، ناشتوانم ژیرانە ڕقم لێت بێت. ماندووترم مەکە، هەڵچوونی نیل وەرزی هەبوو، لێ هەڵچوونت وەرزی نەبوو، بۆ ئارامی غەزەبی لافاوت، کۆرپە شیعر نەما نەزری نەکەم، باڵەکانی قاز و قوڵنجی ئاسمانی شەوانی بەهارانم باوەشێنی ڕوخساری ئەکردی، ماندووترم مەکە، باڵەکانت لێک نێ، لەسەر تەڕایی دڵم بنیشەوە تا سینەت بەر زەوی نەکەوێ، شێتانە مەفڕە. ئاسمانم کردووە بە شانۆ، ترپە و لێدانی دڵ و قەدەریش بە نۆتە، ئەستێرەکانیش بە موزیکژەن، مانگیش بە حیکایەت خوانێکی ڕەسەن. ماندووترم مەکە، پێش ئەوەی بچێنم لە ڕۆحما ڕوابوو، بەڵام ئێستا سوێیەکی هەرچەنەکەم ساڕێژ نابێت. زۆر سپاسی گوێگرتنتان ئەکەم، هیوای سەرکەوتنتان بۆ خوازم. دووبارە سپاس بۆ دەزگای جەمال عیرفان کە ئەم هەل و دەرفەتەیان بۆ ئێمە ڕەخساند. زۆر زۆر سپاسیان ئەکەین و لێبوردنیان. بەڕێزان کەسێک پرسیاری هەبێت لە خزمەتتان. کەسێک پرسیاری هەبێت؟ ئەگەر کەسێک پرسیاری نەبێت چەند دقیقەیەک لەگەڵمان بن بۆ تەگران دیاری پێشکەشتان کردن. ئازیەتتان کێشا زۆر سوپاس لەسەر بەرنامەکانی ئێوە هیوادارم سوودی فەرموو مامۆستا. فەرموو. پێش ئەوەی کۆتایی بە کۆڕەکە بێنین ئەگەر هیچ شتێ ملاحەزەیە تێبینیشی هەبێ ئەتوانێ قسە بکات. نا مایک نییە باشە. باشە من دەستخۆشی لە خاڵە بەکروانە خاڵە بەکرەکەم و جەنابی دکتۆر بەڕاستی لەگەڵ کار زۆری خۆمدا هەوڵمدا زوو بگەمێرە بەڵام بەداخەوە چونکە مشتاقی زانیاریەکانی جەنابی دکتۆر و ڕەنگە دێ برادەر پێم بڵێ کە ڕەنگە تۆ کتێبەکەت نەبینیبێ بەڵام ماوەیە کە متابعەی دکتۆر عەباس دەکەم دەبینم کە چەند موهتەمە بەو نۆستالیژیایی کە دەگەڕێتەوە بۆ هاوڕێیەتی و بۆ.